تۆپباران ئاوارەی کردووە. پورە حەلیمە مستەفا دوای دوانزە ڕۆژ لە ئاوارەیی گەڕاوەتەوە ماڵەوە. لە ترسێ تۆپبارانی ئیرانی ئاوارە بووین نۆ ڕۆژ بوو ئاوارە بووین کاکە زیاتر ئەمە بۆ خۆمان نۆ ڕۆژ مەگەنا منداڵەکانم تەقریبێ 12 ڕۆژە لە سۆرانن کچەکانم کوڕەکانم منداڵی کچکم هەموو لە سۆرم بۆ خۆ نۆ نەفەرین ئێستەمە سێ نەفەر لە ماڵینە ئەرێ وڵات تۆپەکان ئەو تا چار تۆپی لەو بەریدان لە پێش لە پێش ماڵی مە لەو بەردە یەکشی لەمە دەبێ خست سێ دەبێ خست یەکی لەبەر چیخێدا یەکی لە خوارێ بەر چیخێدا یەکشی لەکن ماڵی مامدی جیرانماندا هەر لە زۆر لە ماڵی مامدە دوور نەبوو ژنەکە دایگۆ نانم کرد بوو دوو نانم هات بۆ سە سێڵی هەروای بەجێهیش بۆ خۆ ڕۆیشتنە سۆران منداڵەکانیان نا ڕۆیشتنە سیدەکان ئیمە ڕۆیشتنە سۆران پێکەوە ڕۆیشتن ئەم چۆم شتەکانم بۆ هەگرتن شەوێ ماین و لێرە دیسان سبەینێ تۆباران دەستی پێکرد باخچە و بەروبوومەکەشمان هەموو خراپ بوو هەموو شک بوو لە تێنا ئەو ماڵ و حاڵە هەر هەموومان قەپات کرد هیچ لێ نەبوو هیچ کەسەکی لێ نەبوو. تۆپبارانی چڕی ئێران شەش گوندی برادۆستی ئاوارە کردوون، زیانی زۆر بەر بەروبوومی کشتوکاڵیان کەوتووە. 12 ڕۆژە قەسف لەسە ئەو مەنتیقەی بووە لەسەر بەربزین و گوندی کەتینە و گوندی بن پەرێزە و بەنێ دەرهۆڵ بەرچیخا بنی ڕەشچینە بێواسی سەر و بێواسی خوار و هەموو خەڵکەکە زەر و زراعەتی خوان بەجێ هێشتبوو باغ و باغەواتەکان سەری حاسڵاتێ بوو کە ئیش لێ بکەن بەجێیان هێشت تەماتە و شتەکان هەموو هیشک بوو لە بەین چوو خەڵکەکە هەمووی ئاوارە بوو چۆ سیدەکا و دیانە. تۆپبارانی ئێران بە پاساوی بوونی بارەگاکانی هێزە کوردییەکانی ڕۆژهەڵات، بارەگاکانی پاسەوانی سنووری تێپەڕاندووە و نزیک بوونەتەوە لە سەنتەری ناحیەی سیدەکان، بەهۆیەوە دانیشتوانی شەش گوند ئاوارە بوون و بەهۆیەوە دوو قوتابخانە داخراون و تا ئێستا نەکراونەتەوە. بەداخەوە بۆ ماوەی 12 ڕۆژ تۆپبارانێکی زۆر چڕ لەسەر ئەم سنوورەدا هەبوو سوپاس بەخوا زیانی گیانی نەبوو بەڵام زیانی مادی بەر هاوڵاتیان کەوت بەشێکی زۆر لە ڕز و باغەکانیان سوتاوە هەروەها بۆ هۆی چۆڵبوونی ئەم شوێنانە مەڕ و ماڵاتیان بەجێهێشت هەنگ و هەروەها کاری کشتوکاڵیان بەجێهێشت بەهۆی داخستنی دوو قوتابخانە لەم سنوورەدا تاکو ئێستاش نەمانتوانیوە بیانکەینەوە. لە ساڵی شەستەکانەوە لە سەرهەڵدانی شۆڕشی ئەیلوولەوە بگرە تا شۆڕشی نوێ و تا ئەمڕۆش هاوڵاتیانی ئەم ناوچەیە بەس باج و قوربانیان داوە بەشیان بەس بەش مەینەتی بووە بەشیان بەس قوربانیدان و باج بووە کەسیش خۆی بە خاوەن نازانێ بۆیە لە ڕاستیدا ئەمە ئەرکی حکوومەتە و حکوومەت لەم لەم ڕۆوە یەجگار یەجگار کەمتەر خەمەکە هاوڵاتی قەرەبوو ناکاتەوە و سنوورێک بۆ ئەمە دانانێ بەشێکی و هێزانیش کە لە ناوچانە نیشتەجێ بووینەکە ڕەنگە زەروریەت نەبێ ئەمەش بۆتە سەرێشە بۆ هاوڵاتیان. لە ماوەی پێنج ساڵی ڕابردوو بەهۆی بۆردومانی تورکیا و ئێران جگە لەوەی سەدان دۆنم زەوی لە ڕەز و باخی هاوڵاتیان لەناوچووە، 21 هاوڵاتیش لە سنووری برادۆستی سەر بە ئیدارەی سۆران شەهید و بریندار بوونە. لە ماوەی سی ساڵی ڕابردوو 118 گوند لە برادۆست چۆڵ بوونە و لە ماوەی ڕۆژانی ڕابردووش شەش گوندی تر لە برادۆست چۆڵ بوون. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری برادۆست.